وسلم ئێوە وەکو یەکێتی ئیسلامی کوردستان بوونەوە چ پەیامێکتان هەیە بۆ خەڵکی کوردستان؟ دەگومان ڕۆژێکی پیرۆزە مێژوویە بۆ گەلی کوردستان چونکە هەموو ساڵێک لەم ڕۆژە بەیعەتی خۆی پەیامی خۆی لەگەڵ پێغەمبەری خوای گەورە لەگەڵ محەممەد ڕەسوول الله عەلەیهی السەڵات وەسەلام تازە دەکەینەوە بە تایبەتی شاری خۆشەویستی هەولێر کە بەردەوام سمبولی ئەم مەراسیمە بووە و داهێنەری ئەم بۆنە جوانە بووە بۆیە ئێمە وابینین گەلی کوردستان هەموو ساڵێک لە مانگی ڕەبیع الئەوەلا و بە تایبەتی لە ڕۆژەکانی مەولود ئاهەنەکانی مەولود پەیامێکەدا بە دنیا کە لازال لەسەر عەهد و لەسەر ئیمان و لەسەر پابەندی و لەسەر شاگردی پێغەمبەری خوا ماوە و پەیامێکە بۆ ئەوانش کە تێناگەن کە خۆشەویستی پێغەمبەری خوا لە دڵی گەورە و بچووک و پیر و گەنج و ژن و پیاوی گەلی کوردستانە شەقیوە و بەو گاڵتەیە دەرنایەوە پلانەکان بگۆڕن ئاشتی دروستکەن پێکەوە ژیان دروستکەن لەگەڵ گەلی کوردستان مافەکانی دابین کرێ نەوەکو بچەوسێنرێتەوە هەر ڕۆژی بە تۆمەتێک ڕۆژێ بە تۆمەتی ئەوەی یاخی بووە لە حکومی وڵات ڕۆژێ بە تۆمەتی بێدینی یا ئەمفال کرا یا ئەو شتانە هەموو ئەوانە بەسەر چوون گەلی کوردستان ئیسلاتی کرد گەلێکی موسڵمانە بە زۆرینەی و ئەوانش کە لەسەر دینێکی ترن زۆر ئازادانە زۆر بە جوانی لەگەڵ موسڵمانەکان پێکەوە ژین و ئێمە لەم ڕۆژە پیرۆزە کە یادێکی گەورەی ئومەتی ئیسلامە و ئومەتی ئینسانە بەگشتی چونکە محەممەد عەلەیهی السەڵات وەسەلام ڕزگارکەری پەیامی ڕزگاری ئینسانەکانی پێەیە بۆیە پیرۆزبایی لە هەموو ئینسانیەتەکەین لە هەموو ئومەتی ئیسلامەکەین پیرۆزبایی جارێک کرد لە گەلی کوردستان و بە تایبەتی لە خەڵکی خۆشەویستی هەولێرەکەین. مامۆستا ئەو خۆشەویستی دەربڕینەی خەڵک لە کوردستان کە دەبینی بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چی لەسەر حیزبە سیاسەکان لەسەر حکومڕانان پێویست دەکات کە دین و ژینی ئەو خەڵکە بپارێزن؟ بێگومان حیزبی سیاسی یا دەسەڵاتی سیاسی بەشێکە لە ملت مەفروضە نقطەیەکە باشتر تێگەیشتووتر بێ و زیاتر بزانێ ناخی ئەو ملەتە و گرنگەکانی ئەو ملەتە بایەخەکانی ئەو ملەتە چییە. مەسەلەی ئاین مەسەلەیەکی داشەقیوە لە ناخی ملەتەکانە 1400 ساڵە ئەو ملەتە موسڵمانە لەبەرەوە هەر شەڕفرۆشیەک بە ئاینی ئیسلام و بە مقدساتی موسڵمانان خۆ خەڵەتاندنەوە سەر ناگرێت لەبەرەوە نخڕەی سیاسی حیزبەکان بێ یا دەسەڵاتی سیاسی بێ ئەبێ لەم پەیامە جوان پێبدە. بەمەسەڵ سەبارەت بە یەکڕێزینی و ماڵی کورد لە ئێستادا لەو دۆخەدا زەرورە وەکو یەکگرتووی ئیسلامی کوردستان پەیامێک ئاراسی لایەنە سیاسیەکان دەکەن بە تایبەتی خەڵکی هەرێمی کوردستان بە قۆلاغەش زۆر هەستیان تێدەبڕێت. ئێوە پەیامی ئێوە بۆ لایەنە سیاسیەکان چییە؟ سەکاتیەوەیە پێکەوە دانیشتە سەر گفتوگۆ و کێشەکان سارەسەر بێگومان گەلی کوردستان پێکەوە جوانە و هێزە سیاسیەکانیش پێکەوە بەهێزن و هەر جارێ تەفرەقە دروست بووە شکست دروست بووە لەبەرەوە ئەگەر ناکۆکیشمان هەیە ئەگەر مشکلاتێکیش لە ناوە هەیە ئەبێ چارەسەر بکرێ و بێ هێزە سیاسیەکان بە شەڕ نێن لەگەڵ یەکتر و شەڕی ناوخۆ بە شکلی جیاواز دەست پێ نەکاتەوە و ئەگەر لە مەسلەیەکە جیاوازی هەیە ئەبێ بیخەنە قاڵبێکی دروست و پێکەوە ژیان و هەمومان پێکەوە ئەگەر معارزەیە ئەگەر دەسەڵاتە ئەگەر هێزە سیاسیەکانە بە جیاوازیەکان بخەینە ئاراستی خزمەتی میلەتەکەمان و یەکریزی پتەوتر و باشتر بکەین تەحەدیات زۆرە ناحەد زۆرە جگە لەوە پاشەکشیش زۆرە لە کۆمەڵگەی ئێمە پاشەکشێ لە پرۆسی دیموکراسیا هەیە پاشەکشێ لە مەسەلەی بژێوی و ئابووریا هەیە پاشەکشێ لە عیلاقات لەگەڵ دەوڵەتانی دوور و نزیک هەیە
ئەلێمانە چاکەین ئەمەش پێکەوەکرێ ڕێز لە بۆچوون و لە تایبەتمەندیەکانی یەکتری بگرین مامۆستا باش بنێکە هەیە دەسەڵات و مەهارەزە دەتوانن یەکڕێز بن بێتەوە وەی یەکڕێزی چییە یعنی کار تەوزیەکردنە ئەپێ بەعزێ مەسەلا بە دەسەڵات نەکرێ بە ئۆپۆزیسیۆن بکرێ بعضی ڕوونکردنەوە بعضی ئاراستە بعضی ڕاستکردنەوە بە ئۆپۆزیسیۆن نەکرێ ئێمە وابینێ ئۆپۆزیسیۆن ئەبێ ئیجابی بێ دەسەڵاتیش ئەبێ ئیجابی بێ و هەردوو پێکەوە تاوەکەری یەک بن.